سەت لیترە نەوتەکەی بەغداد کە بۆ هەرێمی کوردستان هاتووە و بە 30 هەزار دینارە، وا بڕیار بوو سەرەتا لە تەواوی ناوچە شاخاوییەکان دابەش بکرێت، بەڵام پەیام زانیاری دەستکەوتووە ئەمساڵیش هاوشێوەی ساڵی رابردوو سەنتەری قەزای رەواندز و سۆران و خەلیفان نەوتەکەی بەغدادیان پێنادرێت و بۆ دەوروبەری هەولێر گواستراوەتەوە. ماوەی دوو ساڵە حکومەتی عێراق نەفت بۆ ناوچە شاخاوییەکانی دابین دەکات، ئەو ساڵیش پارێکەشی نەفت دابین کرد لە ڕواندز دابەش نەکرا، ئەو ساڵیشی 100 لیتر بۆ هەموو ناوچە شاخاوییەکان دابەش دابین کردیە و لە سنووری ڕواندز دابەش ناکرێت. ڕواندز بە حوکمی ئەوەی ناوچەیەکی شاخاویشە و سەرما و سۆڵەکی زۆر ڕوو لەو ناوچەیە ئەکا نەفت دابەش ناکەن. سەرەتا بەخێر بێن. بە نسبەت نەفتەیە کە سارانە حکومەتی عێراقێ بە تایبەتی مەسەن دوو سارە ئەنێری لە ڕواندزێ دابەش ناکرێ بەهۆی هەڵکەوتەی جوگرافی و ئەوانەش ڕواندز جێکی زۆر سارد و سەختە یعنی ناوچەکی زۆر شاخاویە نەفتە بێ هەر نەبیلانی کەم بڕێک لە کێشە و معاناتی خەڵکی کەم ئەکاتەوە بە تایبەتی لەو وەزعی بێ کارەبایی و ئەوانە کارەباش نییە و. هاوڵاتیان نیگەرانن لەم جیاکارییەی حکومەت کە ماوەی دوو ساڵە لە نێوانیان دەکات و نەوتیان پێنادات. سنووری جوگرافیای سۆران و ڕەواندز و خەلیفان ناوچەیەکی سارد و بەفراوییە، بۆیە هاوڵاتیان لە چاو ناوچە گەرمێنەکان پێویستی زیاتریان بە نەوت هەیە. هاوڵاتیان دەڵێن، حکومەت نادادی بەرامبەریان دەکات. ئەی وەڵایی نەهاتیە دوو سارە ئەو نەفتەی کە عێراق ئەنێری نەهاتیە لۆ ئەو شارەی نەهاتیە بەس نەفتی ئەوەی هاتیە مەسەلەن ئی ساڵێ جارەکی دێ ئەویش بەرمیلی نەفتەک پایزێ هات 106 هەزاریان لێرە ئەمن بەخۆم 106 هەزارم دا تێگەیشتی بەخوای نەفتەکەش ئەو نەفتە نەبوو باوەڕم پێ بکە یعنی ئەو شارە شارەکی بەڕاستی ئێستا فەرموو لە لە دەشتی هەریرێ و لە مەرگەسۆرێ لە شەقڵاوەی لە لە باسرمێ لەو هەموو جیانە تەوزع کرایە لە ڕوانزێ تەوزع نەکرایە جێگایەکەش شارەکی ساردا ئێستا مەسەلەن بڕۆ ئەتوو دەبی هەر پایز دەهات دەبی جلکی زستانی وچی لە ڕووسیا دەبە بکەی شارەکی ساردە تا ئێستا ئەو نەفتە شمولی نەکردیە. نەفتی عێراقێ کە دێت جیاوازی جیاوازی زۆرە بەڕاستی لە هەولێر و دەور بەری هەولێر و هەریر و ئەوانە شوێنێکی گەرمە مەسەلەن گەرمیانە وەکو ئێرە نییە ئێرە ڕەواندز ساردە دایم بەفر و سەرمایە لێرانە دۆڵی ئاکۆیان بە عام هیچیان لێرە دابەش نەکردووە تا ئێستا. دوای زیاتر لە سێ دەیە لە دەستەڵاتداری و لە هەرێمێک کە بە حسابی بەرپرسان چووەتە نێو نەخشەی وزەی جیهانەوە، هێشتا نەتوانراوە وا بکرێت هاوڵاتیان بەر لە هاتنی وەرزی سەرما لە ڕووی سووتەمەنییەوە لە خەم بڕەخسێن. ساڵانە بەرمیلێک نەوت بە نرخی نزیک لە بازاڕ بە هاوڵاتیان دەدەن، وەک منەتیش ناویان لێناوە نەوتی پاڵپشتیکراو. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.